بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. برایانی بەڕێز، خوشکانی ئازیز، دانیشتوان و هاوزمانان و خۆشەویستان و موسڵمانانی شاری سۆران و دەوروبەری، خۆشحاڵم لە خزمەتتانا شادەبم. خوای گەورە پاداشتی ماندووبوون و عەزێت و چاوەڕوانی و بەدەمەوە هاتنتان باتەوە. خوای گەورە پاداشتی برایان باتەوە لە ماڵی کورد. خوای گەورە ماڵەکەیان فراوان کا و پڕ کا لە پیت و بەرەکەت و مناڵی ساڵحی لێ بکەوێتەوە و کۆمەڵێک گەنج و کۆمەڵێک شەیخ و کۆمەڵێ مناڵ تیا تەخەڕوج کەن کە هەڵگری بەها گەورەکانی حەدیسی پێغەمبەری خوان صلی اللە علیە وسلم بۆ ئەوەی کە ئەو نورەی پێغەمبەری خوا هێناوێتی صلی اللە علیە وسلم لە ناومانا نەکوژێتەوە. خۆشەویستان و ئازیزانم، لەمڕۆیا لەم ڕۆژە پیرۆزەیا باسێکی 20 دەکەین. 20 بە واتای ژمارە، باسی بیستێکیش ناکەین، باسی چەند بیستێکەکەین، بزانین ئێمە لە کوێی ئەم بیستانەیاین. هەریەکەمان بە شێوەیەک لەم کەلیمەیە تێگا. حەزەکەم یەکی ڕەئی خۆیم پێ بڵێ بزانم مەبەستمان چییە بە 20 لەم کاتەیا. هیچ حاڵی هەن بڵێ. بەڵێ. بەڵێ بەڵێ خوا بەتێ خوا بەڵێ گیان ئەگەر ژمارە بێ یعنی چی؟ بەڵێ بەڵێ خوا زابەت بەڵێ چی تر برام جان تکای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. بەڵێ لەوانەیە ئەگە سلایدێکی ترتان نیشان بەم شتێ حاڵیت بن. مەبەستمان بە چەند بیستێک چییە؟ مەبەستمان ئەوەیە خۆشەویستەکانمان بڵێین کە ئەوەی کە ئێمە بۆیەچین، ئەوەی کە لە پێشمانە، ئەو ساڵەی کە دێت و ئیستاکەنە خەڵک خۆی بۆ شپرزە کردووە و مۆڵەکانی بۆ ئەڕازێنێتەوە، ئەوەی کە ژیانی ئێمە وردە وردە بۆی ئەڕوا و ساڵێک میوانمانە بێ و ساڵێکیش ئێمە لە خزمەتیا بین 2020 ە، واتە وەکو ئەمریکی ئەڵێ twenty twenty، دوو بیستی، دوو بیستی بە دوای یەکە. ساڵی 2020 ژمارەیەکی جوانە وەنیە؟ ئەگە بە سەیارە و بە مۆبایڵەوە بوایە پارەی باشێ کرد. زانین بۆ ئێمەش ئەم بەهایە ئاوایە. سبحان اللە یەکێ لەو خۆی کە ئیستاکەنە ئافرەتەکان گرتویانە ژمارەی جوانە بۆ مناڵەکانیان. ئەو ڕۆژانەی کە ڕۆژێکی جوانە مەسەلەن دوانزەی دوانزەی 2019، بیستی دووی 2020، یەکی یەکی 2020 بەر ناکەوێ. هەر ئافرەتەو ئەیکەن بە ژووری عەمەلیاتەوە مناڵەکەی دەرهێنن ئەلین دادەوە چ خێرە ئەمڕۆ عەمەلیاتتان شپرزە کردووە؟ ئەڵێ وەڵا مانوێ تەریخی لەدایکبوونەکەی جوان بێ. بەتەمای فرۆشتنەوەین، بەتەمای ڕەواجن، بەتەمای نەوەڵا هەر ژمارەیەکی جوانە حەزەکەی مناڵەکەم لەو ڕۆژەیا ببێ. جا بۆ خۆی ئەم ژمارە جوانانە جۆرێکە لە پارە، جۆرێکە لە بەها و لەناو کۆمەڵگەیا تەداولی پێکرێ. خۆشەویستەکانم ئێمە حالیەن لەناو دوو بیستاین، چەند ڕۆژێکی تر پێیەگەین. 20 سەدە لەمەو پێش عیسا عەلەیهی سەلام لەدایک بووە. 20 ساڵە ئێمە لەناو سەدەیەکی تراین کە پێیە وترێ سەدەی 21. دوو بیستی پێکەوە کۆبۆتەوە، ئەوانەی کە ئێستاکێنە تەمەنیان. 18 و 20 و plus minus ە. لەمە جوان تێئەگەن کە ئەمەیان ئاگایان لە 20 سەدە نەبووە کە تێپەڕیوە لەو کاتەی عیسا لە دایک بووە. بێ ئاگاش بوون لەوەی کە لە پێش عیسا عەلەیه سەلام باوکیان ئادەم هەبووە کە نزیکی 20,000 ساڵ لەمەو پێش لەسەر ئەم زەویە ژیاوە. بێ ئاگاش بووین ئێمە دواتر کە لە پێش ئەم تاریخەیا پێش ئەوەی کە باوکمان ئادەم بێتە سەر ئەم زەویە شتێک نەبوو ناوی بەشەر بێ، شتێک نەبوو ناوی ئینسان بێ. واتە ئێمە هەر هەموومان لە فەراغێکا بووین، لە خەوێکا بووین، لە پڕێکا خەبەریان کردینە وتیان وەرنە ژیان. باوکمان یەکەم جار هاتە ئەم ژیانەوە. واتە چۆن ڕۆژگارێک هەبوو شتێک نەبوو ناوی مۆبایڵ و کۆمبیوتەر بێ، ڕۆژگارێکیش بوو شتێک نەبوو لەسەر ئەم زەوییە، لەسەر ئا ئەم بوخچەی ئەرزە شتێک نەبوو پێی بوترێ بەشەر و ئینسان. بۆیە خوای گەورە ئەفەرموێ، هل اتی علی الانسان حین من الدهر لم یکن شیئا مذکورا. کاتێک هاو بەسەر ئەم ژیانەیا شتێک نەبوو ناوی بەشەر بێ، شتێک نەبوو ناوی ئینسان بێ. لە عەسری کامبریەوە حەیوانات و ڕووەک و زیندەوەرەکان و بەکتریاکان هەبوون، بەڵام ئینسان زۆر درەنگ تەشریفی هێنا بۆ سەر زەوی. کەی هات؟ چۆن هات؟ لە کوێوە هات؟ خوای گەورە بۆمان باسەکا، بەڵام ئەوەی کە بۆمان باس ناکرێ پێش ئەوە ئێمە چی بووین؟ ئێمە لە کوێیا بووین؟ با هەر یەکەمان بە زاکیری خۆیا بچێتەوە با بزانێ هەزارەها ساڵ لەمەو پێش، ملیۆنەها ساڵ لەمەو پێش لە کوێ بوو؟ چی ئەکرد؟ مەشغوڵی چی بوو؟ خەیاڵی بە چیەوە ئەگوزەرا؟ هیچ. بۆیە بینیت ئەم ژیانە عومرێکی توڵانیمان بەڕێ کردووە لە کاتی مردنی خۆمانا کە هێشتا نەهاتووینەتە سەر زەوی. و دواتریش عومرێکی توڵانی بەڕێ ئەکەین و کە ئەمرین و دنیا بەجێ دێڵین. بۆیە ئەبو هورەیرە ئەفەرموێ، ما بین النفختین اربعون، لە بەینی هەردوو نەفخەی سورا 20 دانە هەیە، 20 ڕۆژ، 20 مانگ، 20 ساڵ، قال ابیت، نازانم نازانم جوابەکەی لە بەینی نەفخەتەینا ئێمە ئەبێت نا ئەبێت دوو بیستی بوەستین ئەبێت 40 ڕۆژ 40 مانگ 40 ساڵ 40,000 ساڵ 40 ملیۆن ساڵ نازانین تەنها لە بەینی دوو نەفخەیە ئەگەر ژیانی من و تۆ چلی بەکەڵکی بێ چلی حەیات بێت و تیا بژین و تیایا بەخەبەر بین. 40 دانە ساڵ بەس لە بەینی دوو نەفخەی سوورا بێ ئاگا بین و ئەخەوین و ماڵاوایی ئەکەین. کەواتە ژیانی ئێمە پێش ئەوەی لە دایک بین مردنێکی دوور و درێژمان لە پێش بوو کە ئاگامان لە هیچ نەبوو پێش ئەوەی کە بێنێ ڕەحمی دایکمانە و لە دایک بین. دواتریش کە ئەمرین بەرزەخێکی دوور و درێژمان لە پێشە، دواتر ژیانێکی ئەبەدی لە قیامەت و بەهەشت و جەهەنما چاوەڕێمانەکا. ئەمەی ئێستە بە من و تۆ دراوە، ئەمە ئەم حەیاتە زێڕینەیە کە مەفروزە دەستی پێوە بگرین، کە ئەم ساندەیە، ئەم sand clock ەیە. دیقەتی ئا ئەم تەقویمە بەن، دیقەتی ئەم تۆز و خۆڵە بەن کە کراوەتە قوڕگی شووشەیەکە و دێتە خوارەوە. من و تۆ پێشتر خۆشەویستەکانم لە سەرەوەی ئەم شووشەیە بووین، هێشتا نەهاتبووینە ژیان. دواتر ئەچین بۆ ژێری ئەم شووشەیە کە ژیان بەجێ دێڵین. ئەی ئێستە لە کوێین؟ ئێستە لە قوڕگی شووشەکەین. ئێستە لەو ملە باریکەین و خەڵکێکی کەمین و حەو ملیارێکین لەسەر ئەم زەویە کە پێکەوە تێ ئەپەڕین و لەو ژیانەی کە ئاگامان لێ نەبوو بۆ ئەو ژیانەی کە دیسانەوە بێ ئاگا ئەبینەوە، بەڵام ئێستە لەو بەینەیاین. مەجالی هەناسەیەکمان پێ دراوە، مەجالی کاتێک و هاتنە ژیانێکمان پێ دراوە، ئێستە حالیین ئێمە لە تاقیکردنەوەکەیاین. لەو ڕۆژەی هاتینە ژیان وردە وردە چرکەکان دەستی پێ کرد، وتی فڵان کەس عەدی تەنازولی دەستی پێ کرد، 20 ئەژی، 40 ئەژی، 60 ئەژی، 80 ئەژی، گرنگ ئەوەیە چەند بیستیەک و دنیا بەجێ دێڵێ. بۆیە خوای گەورە ئەفەرموێ، قل ان الاولین والآخرین. لمجموعون الی میقات یوم معلوم. ئەوەی کەوتنە ژێرەوەی شووشەکە ئەمە ئاخرینن، ئەوانەی کە لەسەری شووشەکەیان ئەمانە ئەوەلینن، ئێمەش ئا لەو بەینەیا ئیستاکێنە حالیەن ئەگوزەرێین، پاش چەند ساڵێکی تر ژیان ئەڕوا، دنیا ماڵاواییەکا، ئێمەش ئا ئەمەی کە لێرەیە، ئەوەی کە ئیستاکێنە گوێی لێمانە، هەر هەمووی ئەڕوا و خواحافیزی ئەکا، جیلێکی تر دێ شوێنمان ئەگرێتەوە، وەکوو چۆن ئێمە جێگرەوەی جیلێک بووین لە پێش خۆمان. کما انشأکم من ذریە قوم آخرین دنیا هەروا تێیەپەڕێ خۆشەویستەکانم سەیری ئەو ساڵانە کەن 1850، 1851، 1852 ساڵ بوون کات بوون هەر وەکو ئێستە وابوون دنیا ئەڕوا و ئەگوزەرا و خەڵک مەشغوڵ بوو ژنێ هێنا ژنێ خواست ئەیخوێند لە حوجرەکانا بوو. شەڕێ کرد، ئاشتیێ کرد، زەرعێ کرد، خەڕیکی مەڕوماڵات بوو، خۆشی هەبوو، ناخۆشی هەبوو، بیری لە باران و وشکەساڵی ئەکردەوە، بیری لە خۆشی و مناڵ بوون ئەکردەوە. هەمووی ڕۆی. تەئریخێک بوو، کۆتایی پێ هات، پێچرایەوە و هیچی نەما. تەقویمی ئەو ساڵانە ئەگەر بێنینە بەر چاومان، ئێستاکێنە نەک خەڵکەکانی ڕزیون، وەرەقەی تەقویمەکانیش ڕزیون و زەرد بوون و کۆتاییان پێ هاتووە. سەیرە نەک ئەو ساڵانەی کە بیرمان نەماوە، ئەو ساڵانەی کە تیا ژیاین لە دوو هەزارەکانا، 20 ساڵ لەمەو پێش، کوا؟ کوا 2001؟ 2003؟ ئەو ڕووداوە گەورانە کوا 2013؟ 14؟ 15؟ کوا ئەو ساڵانەی کە ئەو هەموو هەلەکسەیەمانمان بۆ کرد و چووینە سەر جادەکان و دنیامان بۆ ڕازانەوە؟ کوا؟ کوا ئەو ساڵانەی کە ئەمانوت 2019 بەڕێوەیە، 2019 ی ساکێنە سەری تێکردووین، کوانێ بەڕێمان کرد کۆتایی پێهاو، کوا ڕەقەمە جوانەکەی تر 2010 ئەو هەموو دەهۆڵەمان بۆ کوتی، ئەو هەموو خەڵکە هاتە سەر جادەکان، ئێستەش ئێمە لەم تۆزە بەینەیاین. بەرەو 2020 دەچین ئەگەر خوای گەورە تەمەن با وردە وردە زەڕب لە وەرقەکان ئەدەین زەڕب لە ڕۆژەکان ئەدەین وردە وردە بەڕێ ئەکەین وردە وردە تەمەن ماڵئاوایی لێ ئەکەین و ئەم هەموو دەقە و ساڵ و مانگ و ڕۆژە سبحان اللە ئەمە یەکەیە چۆن خانەکانی تۆ یەکەیەکەکانی 30 تریلیۆن خانەن هەموو لاشەی من و تۆ لە خانە پێک هاتووە 30 تریلیۆن تا 100 تریلیۆن خانە لەشی من و تۆ پێکهێناوە هەرچی مەعاملی دنیا هەستێ ناتوانێ یەک لەو خانانە دروست کا کە لە لاشەی من و تۆیا هەیە ناتوانێ خانەیەک لە مناڵا بچێنێ. ناتوانێ گورچیلەیەک، ناتوانێ سییەک، ناتوانێ دڵێک بۆ ئینسان ئیزافە بکا، ناتوانێ نینۆکێک و مویەکی قژ لە ئینسانا بڕوێنێتەوە ئەگەر لە خۆی نەبێ. سبحان اللە. یەکەکانی خانەی ئێمە بریتین لە خانە. یەکەکانی دروستبوونی ئەم بینایە بریتییە لە خشت. یەکەکانی دروستبوونی کات و تەمەنی ئێمەش بریتییە لە سانییەکان. چک. چک چک بەم چک چکە بەم چکە چکە ژیانمان خەریکە کۆتایی دێ بەم دەقایقە خەریکە وردە وردە هەموو شتێکمان لە ژێری دەست دەرەچێ و بەڕەمان لە ژێر پێ دەرێنن چەند سانیەیەک دەقەیەک سەعاتێک، ڕۆژێک، هەفتەیەک، مانگ و ساڵ تێپەڕێ، ئێمە بێ ئاگا، ئێمە خەوتوو. ئەوەی کە لە خەیاڵمانا نەبێ ئەمەیە، ساڵێک لە تەمەن، دوانزە مانگ، دوانزە مانگی تەمەنی 2019 ڕۆی، 52 هەفتە، 350 و 665 ڕۆژ، 8760 سەعات، 525 دەقیقە، 31 ملیۆن چرکە. کە ژیانی من و تۆ، ڕۆحی من و تۆ لە یەک چرکەیانا دەرەچێ. 31 ملیۆن چرکەمان بەڕێ کردووە لە یەک ساڵا. سبحان اللە. ئەوە ژیانە خۆشەویستەکەم. ئەگەر قەول بێ هەر یەکەمان تەمەنمان شەش ساڵ بێ کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم 60 و ئەونەی بەڕێ کردووە زیاتر نەژیاوە. ئەگەر قەول بێ هەر یەکەمان 60 ساڵ لە تەمەنی بژی. لەو ڕۆژەی لە دایکە بێ منداڵێکی تەواو و چاوگەش و جوان بەبێ نوقسانی، بەڵام کە ساڵێکی لە تەمەن بەڕێ کرد بڵێین بەبە جوانەکە تۆ ئیستاکێنە ساڵێک لە تەمەنە ڕۆی واتە ئەبێ بەقەدەر ساڵێک کەم کەیت ئەبێ لاشەو کەم کا ئەبێ ئەندامەکانت کەم کا زەحمەت نەبێ چۆ هەڵەبژێری کە لێت کەینەوە ئەڵێ مامە گیان من ئەقڵم پێی ناشکێ لێم گەڕێن بۆ 20 ساڵی ئەو کاتە قەرارتان بۆ دەم با بم بە منداڵێکی گەورە ئەڵیم بەسەر چاو کوڕم بەتەمای چەند بژیت چەند بیستی ئەڵێ من بەتەمام 80 ساڵ بژیم ئینشاڵا دوای عومرێکی دریژ سەتیش ئەژی بەڵام ئیستاکێنە تۆ بیستیانە بەڕێ کردووە واتە یەک لەسەر پێنجی تەمەنت بەڕێ کردووە. زەحمەت نەبێ یەک لەسەر پێنجی لاشەتمان بەرێ با لێت کەینەوە چوە بەخشی ئادەی ئەی ئەگەر 6 ساڵ بژین ئەبێ یەک لەسەر سێی ئەندامەکانمان لێ بکەینەوە بۆ چکە تەنها دوو لەسەر سێمان ماوە لە جیاتی ئەوەی کە هەموو لاشە پێکەوە expire بێ و بچێتە گڵەوە هەمووی پێکەوە پیر بێ نا با یەک لەسەر سێی پیر بێ با لە شەستەکە بیستی پیر بێ. بەڵێ با 20 ساڵمان لێ بکەینەوە. چۆ بەخشی؟ کێ ئەندامی زیادەی هەیە بیبەخشێ؟ قاچ، دەست، چاو، پەنکریاس، سییەکان، دڵ، مێشک، ئەدی بزانم. ئیستغنا لە کوێ ئەکەین؟ ئەگەر قەول بێ هەموو ساڵێک ئەندامێکمان کەم کا دواتر دوای 60 ساڵ 60 ئەنداممان لە کیس بەین ڕۆژ بە ڕۆژ کەم ئەندام لەم وڵاتەیا زیادە بێ بەڵام لە عەزەمەت و گەورەیی خواوە بەسەرمانەوە ئەندامەکانمان وەکو خۆیان ئەمێنن هەتا هەموویان پێکەوە لە یەک تەوقیتا ئەمرن و هەمووی پێکەوە expire ئەبێ. عەجیبە وەنیە؟ بەڵێ ئەگەر قەول بوایە وا بوایە زۆرمان لە کیسە چوو خەسەخانەکان هەمووی پڕە بوون ئەو قاچێ بڕیەوە ئەو دەستێ بڕیەوە ئەو مێشکی نەخۆش بوو ئەو دڵی نەئەبوو ئەو سی نەئەبوو هەموومان ئەبین بە کەم ئەندام لە وڵاتێکا کە چاوەڕێی دەستی ئێمەیە پیاوێک هاتە لای فوضەیلی کوڕی عیاض فەرمووی تەمەنت چەنە؟ فوضەیل لێی پرسی تەمەنت چەنە؟ فەرمی قوربان تەمەنم 60 ساڵە. بۆچی 60 ساڵ گرنگە باوە گیان کە ئەکاتە سێ بیستی؟ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ أعذر الله امرأ بلغه من العمر حتى بلغ الستين أو كما قال رسول الله صلى الله عليه وسلم خوای گەورە عوزری بۆ هیچ بەندەیە نەهێشتۆتەوە کە ئەگاتە تەمەنی 60 ساڵ بڵێ خوایە بەخوا ئەگەر بتهێڵامایە دوای ئەوە بژیم بەخوا کاری چاکەمە کرد بەخوا حەجمە کرد بەخوا تۆبەمە کرد بەخوا ئەگەڕامەوە بەخوا خێرمە کرد بەخوا حەقی حەقدارەکانمە دایەوە دوای 60 ساڵ عوزر بۆ کەست نامێنێ دوای ئەو عومرە. بۆیە فوزەیل فەرمووی عومرت چەنە؟ فەرمووی قوربان 60. فەرمووی یەعنی تۆ 60 دانە ساڵە بەرەو خوا ئەچی خەریکە بگەی 60 دانە ساڵە لەو ڕێگەیەی. کابرا فەرمووی انا للە و انا الیه راجعون. فوزەیل فەرمووی ئەزانی یەعنی چی؟ فەرمی بەڵێ یەعنی من عەبدی خوام و بۆ لای خوا ئەگەڕێمەوە. فەرمی ئەگەر بزانی عەبدی خوایت و بۆ لای خوا ئەگەڕێیتەوە ئەبێ بزانی ڕۆژێ دێ خوای گەورە زینووت ئەکاتەوە پرسیارت لێ ئەکا لەسەر هەموو کردەوەکانت لەبەرئەوە جواب بۆ پرسیارەکان ئامادە بکە. کابرا گریا فەرمووی نەجاتم بە چی بکەم؟ فەرمی ئاسانە. فەرمی پێم بڵێ خوا ڕەحمت پێ بکا. فەرمووی. احسن فیما بقا یغفر اللە لک ما قد مضی وقد بقا. سەیری ئەم قسە جوانەکە فەرمووی لەو ماوە کورتەی کە ماوتە دوای شەست چاکە بکە خوای گەورە لەوەت خۆشە بێ کە تێپەڕیوە و لەوەی کە دێش. واتە ئەگەر دوای ئەو تەمەنی کە ئێستا ئێمە بڕیارەین هەندێکمان بیستین هەندێکمان چلین هەندێکمان شەستین وازانم هەشتامان تیا نەبێ کێ هەشتایە باوەڕ ناکەم کەواتە سێ بیستین هەمومان ئەوەی کە ماوە لەو تەمەنەی کە ئەی گوزەرێنین ئەگەر تۆبە بکەین أولئك يبدل الله سيئاتهم حسنات. خوای گەورە خراپەکانیشمان بۆ گۆڕێ بە چاکە. بۆیە گرنگە لێرەوە قەرار بەیت لەم 2020 ەوە لە سەری ساڵەوە کە خەڵک قەو لە سەری ساڵ بە سەرخۆشی بەڕێکا. ئەگەر بە سەرخۆشی سەری ساڵ بەڕێکەیت و پێشوازی لێ بکەیت ئەوا ژیانت لەو ساڵەیا پڕ خۆشی ئەبێ. نازانم ئینسانێ بە بێ ئاگایی ساڵ بەڕێکا ئەبێ چ باقی ژیانی لەو بەینەیا خۆشی تێکەوێ. بۆیە ئەبێ لە سەری ساڵا ئێمە بڕیار بەین بڵێین تۆبە ئەکەین لەوەی کە کردوومانە، وەرەقەیەکی سپی هەڵەدەینەوە وەکو چۆن تەقویمێکی سپی هەڵەدەینەوە جارێکی تر پەلەش ناکەین. من نازانم من تێناگەم خەڵک پەلەی چیانە ساڵ بێ کوڕم چەند پەلە بکەی چەند گێڕ بگۆڕی چەند بانزینی بەیتێ زوو بگەیت زوو ئەگەیتە قەبرەکە زوو دنیا بەجێ دێڵی زوو ماڵاوایی ئەکەیت ئەوە تەمەنی تۆیە و دەستی پێوە بگرە. 2019 لە دوا گەڵ 2020 چ جیاوازی ئەکات فەرق چی ئەکا من تێناگەم دەمەوێ تێبگەم زانم لە 2020 تا چی ئەبێ دنیا بە چ شێوەیەکە گۆڕێ ژیان چی لێ دێ خواردنەوەی ئاوەکان هەوا خۆر مانگ شەو ڕۆژ چی لێ دێ هەر وەکو ئێستا نابێ بەڵێ تێناگەم ئەبێ ئەم چوونە سەر جادە و ئەم حەفلە و ئەم خۆڕازنانەوەی خەڵکە چ مانایەکی هەبێ؟ ژیانە و ئەڕوات، تەمەنە و لەدەست من و تۆ ئەچێ، پەلەی لێ مەکە، دەست بەم چوار ڕۆژەی 2019 یەوە بگرە کە ماوە، خاوی کەرەوە، لە 60 بیە بە 40، لە 40 بیە بە 20، خاو بڕۆ، بزانە چۆن ئەڕۆیت، سەریع مەبە لە ڕێگە خۆشەویستەکەم. چونکە بۆ مەرج نیە ڕێگەکە بتگەیەنێتە ئەخیر مەتاف، لەوانەیە لە ڕێگەکە لادانی تیا بێ، ڕێگەکەی تۆ بە خەتێکی ترا بێ، بە جادەیەک و شەقامێکی ترا بێ. ئەگەیت، پەلەت نەبێ ئەگەیت. ئەها 60 کیلۆمەتر مابوو، بوو بە 40، بوو بە 20، ئیستاکێنا گەیشتینە گۆڕستان، گەیشتینە قەبران. گەیشتینە ئەو شوێنەی کە حسابمان بۆ نەئەکرد. ئەمە هەمووی کات بوو ئێمەی وا لێ کرد. ئەمە هەمووی زەمەن بوو. ئەم سایتە ئەگە بینیبێتتان Global Birth and Death of Simulated Measure ئەم شوێنە ئەم مەوقعە، ئەم سایتە ئەگە بچیتە سەری پێتەڵێت خەتێکی سووری لەو لاوە داناوە و خەتێکی سەوزی لەو لاوە داناوە. لەو کاتەی مناڵێک لە یەکێ لەم قاڕانەیە لەدایکە بێ یەکسەر سەوزەکە لەو قاڕەیە ئیشەکات و ئەڵێ ئەوە مناڵێک لە عێراقا لە کوردستانە لەدایک بوو. پیاوێکیش لە عێراق و لە کوردستانا مرد هەردووکی پێکەوە ئیشەکا چاوو فریای ناکەوێ یەکێک ئەمرێ یەکێک لە دایکە بێ چاو فریا ناکەوێ سەیری قاڕەکان کەیت ئەونە بە پەلە ئەم گڵۆپانە هەڵەبن بەردەوام خەڵک یەت بەردەوام خەڵک ئەژی بەردەوامیش خەڵک ئەمرێ وەکو چۆن کۆمەڵێ خەڵک خۆیان دانابوو لە 2019 یا ئەم هەموو بات و بەیلۆرە و ئەم هەموو هەڵپەڕکێیان بۆ کرد بەڵام بەداخەوە. نەگەیشتنە 2020. ئمڕۆ سەیری تەقویمی عالەمم کرد ئەم بەیانیە بزانم لە 2019 چەند کەس مردووە. تەسەورەکەن چەند هەزار کەس ئەم ساڵی 2019 مردووە. ڕقەمەکانیشتان لەبەر چاوە. ئەمە هێشتا ئەگاتان لێی بێ. هێشتا پێنج ڕۆژمان ماوە بۆ سەری ساڵ. ئەگەر ئەم پێنج ڕۆژەی بخەینە سەر چەند ملیۆن کەس ئەم ساڵ وەفاتیان کرد؟ یەکێ پێم بڵێ زەحمەت نەبێ. بەڵێ گیان. بارک اللە 58 ملیۆن کەس مردن واتە دوو ئەونەی ژمارەی دانیشتوانی عێراق بەس لەم ساڵە. کەواتە لە مانگێکا نزیکی 5 ملیۆن کەس ئەمرێ زیاد لە دانیشتوانی هەموو کوردستان لە یەک مانگا. کەواتە خۆشەویستەکەم ئا ئەمە ژیانە بەردەوام ئەم ڕەقەمانە ئەم ڕەقەمانە کە screenshot م کردووە بە زەحمەت کامێرەکە توانیتی ڕەقەمەکە بخوێنێتەوە چونکە ئەونە بە سورعەت ئەڕوا. هەر ئەمڕۆ سەدەها هەزار کەس مردوون هەر ئەمڕۆی لەگەڵا بێ سبحان اللە نەگەیشتوونەتە ئەم ساتە. هەتا ئەگەینە سەری ساڵیش دوو ملیۆنی تر ئەمرێ، عەدەدەکە ئەگاتە 60 ملیۆن ئینسان لەسەر زەویا مرد. لا اله الا اللە. تێدەگا تێدەگا هەرکەس بکا فەهمی ڕموزی مەعنەوی. هجر و وصل نار و جەنەی ئایەتی لا یستوی. کێوی غەم، وادی جەفا، تەی کردنە ئەشراتی عیشق. باکی هەوراز و نشێوت کەی دەبێ گەر ڕەهرەوی. ناوی هاڕوون، ئیسمی قاڕوون، ئیبتیدائی ما ئەکەن، سەرفرازە سەر کز ئاخر، سەرنگوونە سەر قەوی. مامۆستا فەرمێ ناوی هاڕوون، ها، کەلیمەیەکی سووک. ئیسمی قاڕوون، قاف، حروفی قەلقەلە. ئیبتیدائی ما ئەکەن. هاڕوون و قاڕوون بەس ها و قافەکەیان جیاوازە. لە بیدایەتەوە پێتەڵێن سەرفرازە سەر کز ئاخر، سەرنگونە سەر قەوی. ئەفەرمێ ئەوەی کە سەری کزە و سەری شۆڕەکا و عیبادەتەکا و لە خوا ئەترسێ، سەری خۆی کزەکا، سەری فرابزە بێ، سەری بەرزە بێ لای خوا. ئەوەی سەرقەویشە و سەرێکی زلی پێوەیە ملی نایکێشێ، سەرێکیە بە ناخی ئەرزا وەکو چۆن قارون چوو بە ناخی ئەرزا. لەبەرئەوە پێتەڵێ بە دوای شتی قەڵەوا مەگەڕێ. ناوی هاڕوون، ئیسمی قاڕوون ئیبتیدائی ما ئەکەن، سەرفرازە سەرکز ئاخر، سەرنگوونە سەرقەوی. ئەی لەسەر تەختی غینا ئەمڕۆ، سبەینێ تێدەگەی. ئەو گەدایەی وا موحتاجی شێوی یەک شەوی. ئەو ئەو کەسەی کە ئەچیتەوە ماڵەوە ئیستاکێنە نانی گەرم و پێخەفی نەرمت بۆ حازر کراوە کە مردیت موحتاجی شێوی یەک شەوە بی لە قەبرەکەتا نە پێخەفێ نە ڕاخەرێ نە ژیانێ کفنێکی ڕەق و تەق ئەکەنە بەرت کە هەرزانترین جل و بەرگی سەر زەویە بێ نرخترین قوماشە کە من و تۆ پێمان عەیبە بۆ سەر خەرمانیش لەبەری کەین. بەڵێ دەنگی پێی یارانی ڕۆیوو پڕ بە عالەم مەوجە دا. تۆ بە غەفڵەت موبتەلا گەر نەبیەی مەستی خەوی. جوان جوان لەم بەیتە بگرن خۆشەویستەکەم. دەنگی پێی یارانی ڕۆیوو. هەریەکەمان چەند سەد ڕەفیقی هەبوو ئیستاکەن لە دەستی یاون. چەند سەد ناسیاوی هەبوون ئێستا لە گڵان. چەند هەزار خۆشەویستی هەبوو ئیستاکەنە ماڵاواییان کردووە. چەند کەسێ ناسی کە ئێستا لە ژیانیا نین. فەرمێ دەنگی پێی یارانی ڕۆیوو. ئێستا فەرمێ دەنگی نەعلەکانیان لە گوێمایە لە بەهەشتدا، وەکو چۆن پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم فەرمی ئەی بیلال گوێم لە دەنگی نەعلەکانت بوو لە بەهەشتا. مامۆستا مەحوی ئەفەرمێ دەنگی پێی یارانی ڕۆیوو پڕ بە عالەم مەوجەدا تۆ بە غەفڵەت موبتەلا گەر نەبیەی مەستی خەوی تۆ بۆ گوێ لە دەنگی ئەم نەعلانە نییە کە ئەو خەڵکەی دنیایان بەجێ هێشتووە و شوێنپێکانیان لە زەویا نەماوە تۆش خەوتووی وەکو ئەوان بۆیە ئاگات لەوان نەماوە و ئاگات لە خۆشت نەماوە بەڵێ. جوانترین تەعبیر بۆ ئەمە no comment منیش تعلیق نایەم حەزەکەم یەکێ تعلیق بکا. گەنجەکان جوانەکان عجیبە عەجیبە گەنجێ لە گازینۆ و لە نێرگەلەخانەکان و لە قاوەخانەکان کەوتووە و خەریکی دووکەڵ بە با کردنە. خەریکی کات سەرف کردنە. خەریکی پاڵنانەوان بە ژیانەوەیە. دەقە و سات و ساڵی وەکوو یەک لێ ڕوا. نازانێ دنیا چ باسە. دوایی کە تووشی نەخۆشیێ بێ، کاک دکتۆر گیان، بەڵێ، تخوا نەخۆشەکەمان چەنێکی ترە ژی؟ لەوانەیە شەش مانگی تر. ئێ گەر کیمیایی بینێ چەنێ تەمەنی درێژە بێتەوە؟ لەوانەیە بە قەدەری خوا سێ مانگی تر. یعنی کیمیایەکەی لێ بین باشە نۆ مانگ بژی بۆچی بژی؟ بۆیەرە بۆ قاوەخانە و نێرگەلە و ئارەزووبازی؟ بۆ کات سەرفکردن کوڕی من خۆ تۆ هەرچییە بکەیت مەشغوڵی شتێک نی کە بەسوود بێ. تۆ خۆت کات بەسەرە بەی. شەش ساڵ لە تەمەن ئیساکێنە شەش ساڵ ئێسە 20 ساڵ ئێسە 30 ساڵ هیچت نەکرد. ئێستا لەم شەش مانگەی کە ماوە بە تەمای چی بکەیت؟ با هەر یەکەمان سەیری خۆمان کا. با هەر یەکەمان حسابی خۆی بکا. با هەر یەکەمان لە خۆی پێچێتەوە بەڕێزەکانم بزانێت ئەگەر قەول بێ تەمەنمان 60 نا تەمەنمان دکتۆر پێمان بڵێ شەش مانگی ماوە چیەکەین؟ ئەگە پێمان بوترێ تەمەنمان شەش ڕۆژی ماوە ئەگە پێمان بوترێ ئەم ساڵی تەمەنە ئەم ساڵی 2020 کۆتاییمان پێ دێ. چەند کەسی لەم قاعەیە باوەجان؟ سەدەها وایە؟ بە نیسب و تەناسوب بێ ئەبێ لە ساڵ چەندمان بمرین؟ کەس گومانی هەیە ساڵێکی تر کە دانیشتینەوە بۆ ئەم موناسەبەیە کۆمەڵێک لەمانەی ئێستا دانیشتوون و سەیرمانەکەن ئێستا وەفاتیان کردووە؟ چەند کەس یەقینی هەیە کە یەکێک لە ئێمە چەند کەسێ لە ئێمە ئەمرێ؟ دەست بەرز کاتەوە زەحمەت نەبێ. چەند کەس یەقینی هەیە ئەتوانێ سوێن و تەڵاقی لەسەر بخوا؟ چەند کەس گومانی هەیە ئەو کەسە خۆی بێ؟ وەڵی من وەکو ئێوە نیم من دڵم بە خۆم خۆشە من تەسەوەر ناکەم. دەبا هەر یەکە سەیر کا با بزانێ ئەو کەسە خۆیەتی ئەو مڕەشەحە و ئەو هەڵبژێراو و کاندیدە ئەوە بزانم ئەم ساڵە 2020 تا چیەکە. حتى إذا جاء أحدهم الموت قال رب ارجعون لعلي أعمل صالحا فيما تركت. خوایە گیان بمگێڕەوە بمگێڕەوە بۆ ژیان چۆن سلایدەکەمان گێڕایەوە خوایە بمگێڕەوە کاتی ئەوەم نەهاتووە مۆڵەتێکی تر یەک کاتی تر با هەر یەکەمان کە لەم هۆڵە چووە دەرەوە بزانێ ئەو مۆڵەتەی وەرگرتووە بۆ ئەمساڵ. بزانم لەم ساڵەیا چی ئەکا، بزانم لەم ساڵەیا ئەوەی کە نەیکردووە و بەجێی هێشتووە، بزانم ئەو غەیبەت و درۆ و بوهتانەی کە ساڵانەی کرد ئمساڵ ئەیکا، بزانم ئەو نێرگەلە و جگەرە و حەرامانەی کە ساڵی پار ئەیکرد ئمساڵ ئەیکا، بزانم ئەو پۆستە نابەجێیانەی کە ئەینارد بۆ خەڵک ئمساڵ ئەیکا، بزانم ئەو حەرامانەی کە پار ئەیخوارد ئمساڵ ئەیکا. ئەبێ بگۆڕێین، ئەبێ واقیعەکە بمانگۆڕێ، ئەگەر نا تلک امە قد خلت، ئەوە زەمەنێ بوو، کێ ئەو زەمەنەی بیرە، کێ ئەو تەمەنەی بیرە، باوەڕ ناکەم هیچ لە گەنجەکان ئەمەیان بینیبێ، ئەمە زەمەنی ئێمە بوو، ئەمە زەمەنی مناڵی ئێمە بوو کە سەیرمان ئەکرد. ئەوەی کاتی خۆی سەرمەشقی ئەو شانۆیە بوون و ئەکتەرەکانی ئەو شوێنە بوون، هیچیان ئێستا لە ژیانا نەماون، ئەگەر مابێتیشن بە کولەمەرگی ماون. لا اله الا اللە تلک امە قد خلت بەڵام لها ما کسبت ولکم ما کسبتم ئێستا ئێوەن لەسەر شانۆی ژیان، ئێستا ئێوەن ئەسپی خۆتان تاوداوە، ئێستە ئێوەن وەرەقەی ئیمتحانەکەتان لەبەر دەستایە و جواب ئەدەنەوە، قوتابییەکی شەش شەش دانە سێ سەعاتی لە ژووری ئیمتحانا بێ واتە 18 سەعات ئەگەر هەموو ئیمتحانەکان با 21 سەعات بە معەدەل 20 سەعات لە ژوورەوە ئەبێ بەڵام مستەقبەلی ئەبێ بە دکتۆر یاخود ئەچێتە ماڵەوە کاسبییەکەکە ئەم 20 سەعاتە دیارییەکە. سازان بیستەکان بۆچی چەند بیستیەکن؟ ئاگاتان لێیەتی؟ بەڵێ. کەواتە ئێستا تۆ لەم ئیمتیحانەیای باوکی من هەموومان لەسەر شانۆین و بزانین چیەکەین. تۆپێ دانراوە و یاریەکە نیهاییە و دووبارە نابێتەوە ئەم یاریە. چوار ساڵ جارێک. ئەمە ئۆڵۆمپیاد نییە، یەک جار تۆ لەسەر شانۆی ژیان تۆپێکیان بۆ داناویت و پەنارتییە و پەنارتییەکانیش یەکلاکەرەوەیە، یەک شووت لێ دەی. حەزەکەی کە گۆڵت نەکرد لەوێ بچۆ دوایی سەت دانە لێ بە هەر هەمووی گۆڵ کە. یەک پولە بۆ حسێب نییە. ئەڵێن پەنارتیەکی فەوتانین گۆڵی نەکرد. تیپەکەمانی بە دۆڕان نا، فەریقەکەمان وڵاتەکەمان لەسەر دەستی ئەوا دۆڕا. ئێستا ئەم تۆپە لەبەر دەستی توایە چی لێ ئەکەیت؟ ئەم زەویە لەبەر دەستی توایە تۆپێکی خەڕە چۆن شوتی تێ هەڵەیت؟ چۆن تەڵاقەیەیت و قیامەتی پێ ئەکڕی؟ چۆن بەسەر ئەم سلەمەیا سەرەکەویت و خۆتەگەیەنیتە بەهەشت؟ اللە ئەوە کچی کوردی داپۆشراوە پێش سەت ساڵ لەمەو پێش پێش 150 ساڵ لەمەو پێش نەک خۆی ئێستا مناڵەکەشی نەماوە. ئەو پیاوەی کە بەدیارێوەیەتی و لەم بەرەوە ئەمیش حەزی لە کەشخەیی بووە، حەزی لەوە بووە خەنجەرێ بە لاقەیەوە بێ و مناڵی هەبێ و ئاغا ئاغا خەڵک دوای کەوێت و ئەی ئەمان ئەمانیش هەر ڕۆیشتن. ئەی ئەمانە؟ ئەمانە هەمووی کوردن، ئەو لە کانی و ئەو لە شت فرۆشتن، ئەو لە چاوباشقاڵی. هەر یەکەو بە چەند شوێنێکا وێڵ بوو، دڵی چەند بە خۆی خۆش بووبێ لەو کاتەیا کە ڕەسمیان گرتووە و ڕەسم کەم بووە بە ئاڵتوون کڕاوە. ئەی لەم ئاهەنگەیا لەوانەیە ئاهەنگێ بووبێ بۆ بووک و زاوایەتی یەکێ لە باپیرەکانی من و تۆ کرابێ. بەڵام کوا خۆشیەکانی، تاڵیەکانی، زەمەنەکەی، خواردنەکەی کە حازر کرابوو، ڕەش بەڵەکەکەی هەمووی ڕۆی. چی وای لێ کرد بڕوا؟ تەنها کات، تەنها ساڵ بوو پاڵی پێوە نا و کۆتایی پێ هات. بۆیە خۆشەویستەکانم لە ئەخیرا جارێکیان وەکو مناڵەکان ئەڵێن با بچینەوە سەر عەقڵی ئەوان، ئەڵێ ڕۆژێ لە ڕۆژانە بێ پیاوێک کە بێ ناوی موبارەکە بێ، موبارەک منداڵێکی چکۆڵەیە، منداڵێکە خزمەتکارە، خزمەتکاری پیاوێکە ناوی نوحی کوڕی مەریەمە. پێی ئەڵێ موبارەک بچۆ خزمەتی ئەو ڕەزەم بۆ بکە. ئەویش ئەچێ خزمەتی ڕەزەکەی بۆ ئەکا و لە ناویا ئەبێت و ساڵێک لەوێ ئەبێ هەتا ئاغاکەی ڕۆژێک لەگەڵ کۆمەڵێ میوانە ئەچن بە سەردان بۆ ناو باخەکەی و بۆ ناو ڕەزەکەی کە ئەگەن نوح ئەڵێ ئەڵێ موبارەک کوڕم چۆ تۆزێ ترێی شیرینمان بۆ بێنە لە باخەکە. ئەونێ کابرا لە ڤیلەکەیا لە باخکە دانیشتووە و کۆمەڵێ میوان و مەسوولی هاتوون و دڵی بۆ وەزعەکە زۆر خۆشە و هامە تری باخەکەی خۆمە یا ناتێ. ئەویش ئەچێ هەندێ ترێی ترشێنێ. ئەڵێ موبارەک کوڕم ئەمە ترشە باوە گیان بچۆ تۆزێک تری شیرین بێنە. ئەچێ هەندێک مێخۆشەیەنێ. موبارەک تری شیرینمان داوا کرد. ئەچێ ئەمجارە هەندێ تری نەگەی و ئەهێنێ. موبارەکی ناموبارەک. ئەمە ترێی خواردن نییە. ئیشەڵە قوربان. خۆ من نازانم ترێی شیرین و ترێی ترش چۆن جیاکرێتەوە لە یەکتری. ئەڵێ بۆ نازانیت؟ ئەڵێ قوربان تۆ ناردمە بۆ ئەم باخە من خزمەتی کەم پێو نەوتم لێی بخۆ. یانی تۆ لەم باخە نەخواردووە؟ ئەڵێ نە بخوا قوربان ساڵێکە دەم بەری نەکەوت هیچ نازانم. ئەلێ عەبدوڵا، ئەلێ موبارەک، ئا ئەمانەی کە هاتوون ئەلێرە دانیشتوون هەمووی بۆ داوای کچەکەم هاتوون. لە وەزیر و لە گوزیر و لە والی و لە دەوڵەمەن و. کچەکەم بەم بە کێ؟ ئەلێ کچەکەو بەبە کامیان موسڵمانە بێ بۆیان. ئەلێ بەخوا لە تۆم موسڵمانتر دەست ناکەوێ. ئەوە کچەکەم پێشکەش کردی بە هەرچیەکم هەیە. کچەکەی خۆی ئەداتێ. مناڵێکیان ئەبێ ناوی عەبدوڵڵای کوڕی موبارەک ئەبێ. اللە عەبدوڵڵای کوڕی موبارەک. کوڕی پیاوێکی خزمەتکار. بەڵام عەبدوڵڵا ئەو نە پیاوێکی گەورەی لێ دەرەچێ، ئەو نە عالم، دایکێکی ئاقڵ و زانا ئەیخاتە بەردەمی خوێندن، ئەیدا بە ماڵی کورد فێری حەدیسی کا، ئەیدا بە مەدرەسەکانی فێرکردنی قورئان فێری قورئان و خوێندنەوەی قورئان و تەجویدی کەن، ئەیدا بە مامۆستایانی ئایینی فێری فیقح و فێری عیلمی کەن، فێری هەرچی عیلمەکانە بێ مناڵێکی لێ دەرەچێ. جارێکیان ئەچێتە مەجلیسی ئیمامی مالیکەوە، ئیمامی مالیک پرسیاری لێکا شوێنی بۆ چۆڵەکە ئەڵێ ئەم مەوزوعە لای جەنابتان چۆنە؟ ئەویشە فەرمێ قوربان ئاوایە و ئاوایە. بە بێدەنگ جوابی هاتەوە. ئەدەبێکی تیایە مەگەر خوا بۆ خۆی بزانێ بۆی خەڵکەکە گوێیان لێ نەبێ. دوایی کە هەڵەسێ ئیمامی مالیک ئەفەرموێ ئەم پیاوەتان ناسی؟ ئەمە عالمی خوراسانە عەبدوڵای کوڕی موبارەکە. فەرمووی لە هەر شوێنێکا بۆ عیلمێ گەڕابین لە کتێبەکانی عەبدوڵای کوڕی موبارەکا نەم نەمان بینی بێ لێی بێ ئومێد بین وتمان تازە ئەم عیلمە کەس قسەی لەسەر نەکردووە. عەبدوڵای کوڕی موبارەک پیاوێک بوو عالم بە دەرەجە یەک بە ئیمتیاز ناوێنی دکتۆرا ناوێنی پرۆفیسۆر نا هەرچ ناوێکی لێ ئەنێی زۆر لەسەرو ئەوانەوەیە بۆ خۆی جامیعە بوو نەک مەدرەسە و کولیە بۆ خۆی یەک عالم بوو یەک بەحر بوو ئەبوایە مەلەو تیا بکردایە عەبدوڵای کوڕی موبارەک لەمەیا ئەمە بوو. لە دەوڵەمەنیشا پیاوێک بوو کاسبی ئەکرد، ئەیان و عەبدوڵا تۆ بۆچی کاسبی ئەکەی؟ ئەی و ئاخر سڕفێکەم لەسەر مەدرەسەی حەدیس بۆ ئەوەی کە پەکیان نەکەوێ، بۆ ئەوەی کە حەدیسی پێغەمبەری خوا صلی سەلەم پەکی نەکەوێ، من بەردەوام پارە لەمەیا سەرفەکەم، چونکە خەڵکێکن پێویستیان بەمەیە. عەبدوڵای کوڕی موبارەک لە غیرەتیا جارێکیان بەرامبەر ڕۆمەکان ئاوا ئەوەستنەوە. کەڵە پیاوێکی ڕۆمەکان هاتە پێشە وتی کێ شەڕم لەگەڵاکە؟ وەختێکمان زانی پیاوێک دەموچاوی پێچا بوو ئەو نەی دیار بوو بۆی چووە دەرەوە و کابرای کافری کوشت. شمشێرەکەی بەرز کردەوە وتی ئینجا کێ شەڕ لەگەڵ ئێمە ئەکا؟ کافری دووەم هاو کوشتی. کافری سێیەم هاو سەعاتی ڕاوی ناو ئەویشی کوشت. دوایی خۆی کردەوە بەناو سەفی موسڵمانانا و موسڵمانان لێی کۆبوونەوە، بە هەموویان ویستن دەمامکەکەی لابەن لای نەبرد. چووم بە دوایە حەتاوەکو جامانەکەیم لێ کردەوە کە سەیرەکەم عەبدوڵای کوڕی موبارەکە. وتی ئەبو عەمر حەیامان ئەبەیت؟ فەزحمان ئەکەیت؟ ئا ئەمەی بە فەزح کردن ئەزانی کە ئەم ئیشەی بۆ خوا کردێتی بێ بەڕێیە. ئەمە غیرەتی عەبدوڵای کوڕی موبارەک بوو. کە جارێکیان لە غەزاکانە گەڕایەوە پیاوێک ئەڵێ هەموومان خەوتین خۆم بۆ گرتم زانم عەبدوڵای کوڕی موبارەک چیەکا فەرمێ کە زانی هەموو خەڵک خەوتووە هەستا دەستنوێژێکی کرد لە ڕووبارەکە و هەتا بەیانی بە پێوە بوو شەو نوێژی کرد کە ئەو ڕۆژە زۆر ماندوو ببووین بۆیە فوضەیلی کوڕی عیاض ئەفەرمێ تەمەنامە کرد لە هەموو تەمەنما ساڵێک وەکو عەبدوڵای کوڕی موبارەک عیبادەتم بکردایە. فوضەیلی کوڕی عیاض بەو دەرەجەیە فەرمێ قەسەم بەخوا ناتوانم سێ ڕۆژ وەکو عیبادەت کەم. لا اله الا الله. کە فوضەیلی کوڕی عیاض چی بوو؟ پیانە و عابد الحرمین کە عەبدوڵای کوڕی موبارەک چوو بوو بۆ جیهاد نامەیەکی بۆ نارد فەرمووی یا عابد الحرمین لو ابصرتنا لعلمت انک بالعبادة تلعب. ئەی عابدی حەرەمەین، ئەی فوضەیلی کوڕی عیاض، ئەگەر چاو لە ئێمە بێ ئێستا لە جیهاد و لە تێکۆشاناین و چ وەزعێکمان هەیە، هەست دەکرد تۆ گاڵتە بە عیبادەتەکەی لە پەنا کەعبەیا کە خوا پەرستی. اللە. عەبدوڵای کوڕی موبارەک لە هەرچی خەسڵەتی چاک و پیاوەتیە خوای گەورە پێی دابوو. ژیانێکی کەم کە گەڕایەوە 63 ساڵی لە هیت لە ئەنبار وەفاتی کرد. دێوە نێژرا. 63 ساڵ بە قەدەر ژیانی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لەگەڵ ئەبوبەکر و عومەرا تەمەنێکی کەم بەڵام چی تیا نەکرد چی تیا بەجێ نەهێشت چ کاریگەریەکی دوای خۆی دروست نەکرد بەڵێ کەواتە ئاخر سلایدمان ئەڵێین پانیان درێژ پانیان درێژ چەند کەسە لێ پان؟ چەند کەس ئەڵێ درێژ؟ ئەرێ باوەجان تێگەیشتن درێژ یانی چی؟ حەزەکەن عومرتان پان بێ یان درێژ بێ؟ عومری پان چاکە عومری درێژ خەڵکی نییە عومری درێژ قوڕبەسەری و مەینەتییە بۆ پیاو بەڵام عومری پان عومرێکی بە بەرەکەتە ئەو عومرەیە کە ئەتوانی کاریگەری تیا بەجێ بێڵی بەڵێ لە ئەخیرا لە قەسیدەی نورا مامۆستا مەحوی کە وەسفی پێغەمبەری خوا ئەکا صلی اللە علیە وسلم ئەفەرموێ لە تاریکی شەوی کوفرا بە یەک دەم لەمعەیەکی دا 1322 دنیا چراخانە چرایەک نووری بێ چوونی مومیدی بێ دەبێ وابێ چرایەک دەستی قودرەت خۆشی کا بۆ تا ئەبەد مانە. تعالی اللە تعالی اللە بە دوو دەه بوو کە هەردوو عالەمی داگرت، بنازم بەم کەماڵی عەزم و حەزم و شەوکەت و شانە. یەک کەس ئەم بەیتەم بۆ شەرح کا. تعالی اللە بە دوو دەه بوو کە هەردوو عالەمی داگرت، باسی پێغەمبەری خوا ئەکا صلی اللە علیە وسلم. گیان ئێ واتە پێغەمبەری خوا بە دوو دە ساڵی هەموو دنیای داگرت بە 20 ساڵ دنیای هێنایە زەلزەلە و ئەم هەموو نورەی بڵاو کردەوە. 20 ساڵی تەمەنی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم 23 ساڵی تەمەنایەتی 40 ساڵی تەمەنی بەڕێ کرد هیچ نەبوو هەر محەممەدی کوڕی عەبدوڵڵا بوو بەڵام دوایی کە دەستی دایە پێغەمبەرایەتی و جێی پێچایەوە فەرمووی کاتی ئیسراحەت نەما ئینجا تعالی اللە بە دوو دەه بوو کە هەردوو عالەمی داگرت لە ناو یەک حوجرەی بچکۆلەیا بوو مەلیکی فارس و ڕۆم لێ ئەترسان. بنازم بەم کەماڵی عەزم و حەزم و شەوکەت و شانە. لەگەڵ ئەم ئیحتیشامە زوهدی دنیایی تەماشاکە کە یەک لەت نانی جۆ بوو قوتی یا خورما دوو سێ دانە. موهیمێ غەیری زاتی حەی لە هیممەتیا نییە ئیللا لەبەر ئەم میللەتە بێ هیممەتە دایم پەرێشانە. فەرمی پێغەمبەری خوا غەیری زاتی حەی لە مێشکیا نەبوو دایمە خەمی ئوممەتەکەی بوو. بەڵێ موهیمێ غەیری زاتی حەی لە هیممەتیا نییە ئیللا لەبەر ئەم میللەتە بێ هیممەتە دایم پەرێشانە. وصلی اللە علی ئەو بەحری نوری عیلم و عیرفانە کە دەرکی غەوری ناکا غەیر علم اللە سبحانە. والسلام علیکم ورحمة اللە وبرکاته.